لە ڤیدیۆی ڕابردوودا فێر بووین کە چۆن دراوەکان لە OKX ەوە نەقلی Trust Wallet ی بکەین، هەروەکو لێران ئەبینن کە ڤیدیۆی 9 بەشی شەشەم بوو. بەڵام لەم ڤیدیۆدا بە بالعکسەوە کە چۆن ئێمە دراوەکان لە Trust Wallet ەوە نەقلی OKX ی بکەین. بە ناوی خوا. سلاو هاوڕان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن انشاللە. بەڕێزان، دیسانەوە منی هاتماین لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ە بینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من نیهاد معین هەفتانە چوار ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر دەتوانن دراوە ئەلکترۆنیەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگوڵای تەنیشتیش چالاک بکەن، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. بەلێ هاوڕان، هەروەکو ئەزانن کە لە ڤیدیۆی پێشووترا ئێمە باسی ئەوەمان کرد کە چۆن دراوەکان، هەر دراوێک لە OKX ەوە نەقلی Trust Wallet ی بکەین. بەڵام لەم ڤیدیۆدا بە بالعکسەوە کە چۆن ئێمە بتوانین لە Trust Wallet ەوە دراوەکان نەقلی OKX ی بکەین، هەر دراوێک کە بمانەوێ. لێرانە هاوڕێیان، بۆ نمونە ئەچینە سەر بەشی My Assets لە OKX ی، ئەچینە سەر بەشی یەکەم. لێرانە بۆ نمونە BabyDoge search ەکەین. هاوڕێیان، کاتێک کە کلیک لەسەر ئەو سێ نقطەیەکەی، deposit هەیە، withdraw هەیە، transfer م هەیە، go to earn هەیە. لە ڤیدیۆی پێشووتر ئێمە باسی withdraw مان کرد کە چۆن دراوەکان لە OKX ەوە نەقلی Trust Wallet ی بکەین. بەڵام بۆ ئەوەی ئێوە دراوەکان لە Trust Wallet ەوە نەقلی OKX ی بکەن، ئێوە پێویستتان بە بەشی deposit هەیە. لێرانە کلیک لەسەر یەکەیت. لێرانە هەر دراوێک کە بتوێ نەقلی بکەیت لێرانە نووسیت، بۆ نمونە BabyDoge. ئاگاتان لێبی هاوڕان، لێرانە OKX ی هەل نەبژێرن، OKC ببورن، ئەکەنە BabyDoge BSC. لێرانە کلیک لەسەر یەکەیت، continue ئەکەیت. هەروەکو لێرانە بینن هاوڕان کە ئەدرسەک دەدەتێ لێرانە. هەروەها کاتێک کە بتانەوێت دراوەکە لە Trust Wallet ی نەقلی بکەن، ئایا ئەتانەوێ بێتەوە بەشی یەکەم یاخود بەشی دووەم کە trading account، بۆ ئەوەی ئێوە معاملەی بکەن؟ بۆ نمونە ئێمە ئەکەینە trading account، ئەدرسەکەی کۆپی ئەکەیت، دەچیتە ناو Trust Wallet ی هاوڕان. لێرانە BabyDoge یاخود هەر دراوێکی تر کە بتانەوێ نەقلی بکەن، send هەیە، بەشی send هەیە، کلیک لەسەر send ئەکەیت. تەماشا هاوڕان، زۆر ئاسانە، هەموو دووسێ هەنگاوە کە ئێوە بتوانن دراوەکان نەقلی Trust Wallet ی بکەن. لێرانە ئەو ئەدرسە کە کۆپیت کرد لەسەرەوە دانەی ئەدرسەکە هاوڕان، لێرانە دادەنەی و لێرانە max یەکەیت کە ئەتوێ هەموو BabyDoge ەکانت ڕابکێشی یاخود بە عەدەد. لێرانە بەدەست ئەنووسیت، ئەوەی ڕەشەکەیتەوە و هەر بەم شێوەیە ئازیزان، بۆ نمونە 2 ملیار، هەرچەند بتوێ لێرانە بە عەدەد ئەنووسی و دواتر continue ئەکەیت. چونکە من نامەوێ نەقلی بکەم هاوڕێیان، کاتێک کە confirm ت کرد یەکسەرە یەک دوو دقە پێ ناچی کە دراوەکان دێنە ناو OKX ی. و کاتێک کە نەقلت کرد هاوڕێیان، لێرانە هەروەکو بینن کە من چەندین جار بۆ نمونە دراوەکان بۆ کەسەکانم ناردووە، یاخود بۆ BabyDoge یاخود بۆ OKX م ناردووە، هەر بەم شێوەیە لێرانە ئەنووسرێ. کاتێک کە کلیک لەسەر BabyDoge یەکەن، لێرانە هەموو transfer ەکانت ئەنووسرێ. هەر بەم شێوە ئاسانە ئێوە دەتوانن دراوەکان نەقلی OKX ی بکەن کە زۆر ئاسان بۆ هاوڕان، هەموو دووسێ هەنگاوە. بەڵام یەک شتی تر هاوڕان، باش بۆ بیرم هاتەوە، بۆ ئەم مەبەستە تۆ پێویستیت بە Binance ی هەیە. هەموو جارێ با دووسێ دولارێکت هەبێ لەناو Binance ی، چونکە کاتێک کە ئەو ڕاکێشانە لە Trust Wallet ەوە بۆ OKX ی ئەنجام ئەدەیت، fee ت لێکم ئەکرێتەوە کە تەبی Binance ت هەبێ. هەموو جارێ باید دووسێ دولار Binance ت هەبێ بۆ ئەم مەبەستە. باش بوو بیرم هاتەوە. واتە ئەگەر Binance ت نەبێ، لە کاتی ڕاکێشانەکە لێت کم ئەکرێتەوە. ئەگەر Binance ت نەبێ، ئەو کارەت بۆ ئەنجام نادرێت. بەلێ ئازیزان چونکە ئەوە پرسیاری زۆر کەس لە ئێوە بوو کە چۆن دراوەکان لە Trust Wallet ەوە نەقلی OKX ی بکەین و هەروەها هەروەکو گوتم کە ڤیدیۆی چۆنیەتی نەقلکردنی دراوەکان لە OKX ەوە بوو Trust Wallet بە بلعەکسەوە کێشەی زۆر لە برادەران بوو کە چۆن دراوەکان لە OKX ەوە ببورن کە چۆن دراوەکان لە Trust Wallet ەوە نەقلی OKX ی بکەن. کاتێک کە نەقلتان کرد هاوڕێیان لێرانە چونکە لێرە بەشی trading account ت هەلبژاردووە یەکسەرە پارەکە دێتە ئەو بەشەی. هەروەکو لە ڤیدیۆ پێشووتراشمان گوت کە بۆ withdraw کردن کاتێک کە بتوێ دراوەکە withdraw ی بکەی یاخود withdraw ی بکەی لێرانە لە بەشی trading account ەوە تەبی نەقلی بەشی یەکەم بکەیت کە لێران هەروەکو بینم بۆ نمونە لۆنام هەیە لێرانە transfer مەکەم لە بەشی trading ەوە دێتەوە بەشی یەکەم ئەو کاتی ئێوە توانن کە ڤیدیۆکەم دروست کردووە کە دراوەکە بە ئاسانی ڕابکێشنە ناو Trust Wallet ی. ئەم دوو ڤیدیۆە زۆر پێویست بوو بۆ ئێوە دروست بکەم بۆ ئەوەی خەلکی ئێمە هەلە نەکەن و بە ئاسانی بتوانن دراوەکان لە هەردوو لە جزدانی پارەوە بۆ exchange و هەروەها لە exchange ەوە بۆ جزدانی پارە بە ئاسانی نەقلی بکەن. سوپاسی ئێوەکەم کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆی بوون. سوپاس هاوڕێیان هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆیا لە channel ی یوتوب بووم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر ئەپێکی تر وە هەروەها بەرنامەیەکی تر هەمووتان بە خوای گەورە سپێرم خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەل.